Hello everyone and welcome to the London Kurdish Film Festival. Today is the third day of our online edition. So far we have seen 6 films under the theme of the women in film. And today I will be moderating this live Q&A with Zhino Hadi. My name is Latteef and I'm the art director. Today is a very important day for us because we are highlighting a very important issue. With Zhino Hadi on her short film ROJEK ROJAN. Also, this interview will be done in Sorani, so I will be asking the questions on Sorani and answering and translating the questions and the answers into English for you. So if you have any questions, please do write them down in either languages and I'll be translating them both. So for those who don't know, the story of ROJEK ROJAN is about a young girl who's 17 years old and who has been raped by her own uncle. This girl tries to seek shelter, but instead of receiving help, she's put under more pressure by the society and the people that she seeks help from. I will be moving on to Sorani. ام كاتتان باش بخير بن بويان زمين فيستيفالي فيلمي كردي للندن امرو روجي سيما لجر تايتلي جن لفيلم دايا روجك زور مهمة بو اما لبري باسي هندي مواضيع كاين كوا زور باساني لكم ملقاي كردية باس ناكردريت وكو موضوعي اغتصاب وكو موضوعي من ضل باردان تحرشي جنسي أما شكل أنا كوا روادات وخلق بي عيبة باسي بكاتن أمرو قفتوغو كاين لقى جينو هادية كدايركتي فيلمي روجيك لروجانا بوي أجر هيت برسياركتان هي تكا لشوني كومنتا كان يبينوسنو يمش برسياركين لجينويا جينو جيان بخير بيه بويان زمين فيستيفالي فيلمي كردي زور بي خوش حالين بالأخص كوا أمرو في المكان من همو لسر جنبوا يعني لسر جنبوا لان جنو دروس كردراوا وفي المكيتو بابتك زور مهم بحث كاتن كوا وايديكا لكم الجاي إما زور زحمتي أكردريتوا يكلو بابتانا موضوعي اغتصاب كوا نكر اغتصاب عامة بلان بالأخص اغتصاب كوا لنا عائلية كرويدابية أواتن باز بكم بوتي وايست فيلمك دروس بكيتن لسر أم بابتانا سەرەتا سڵاوتان لێبێ سپاس بۆ فستیڤالەکە دەستخۆشیتان لێکم من ناوم ژینۆیە سکرین رایتەر و دەرێنەری ئەم فیلمەم هەڵبەت فیلمەکە دەربارەی بابەتێک ئەدوێکە تەنها ڕەتی بە مجتەمەعی بڵین بە کۆمەلگای کوردیەوە نییە دیاردێکی جیهانیە بەڵام شێوازی مامەڵەکردن لەگەڵیا جیاوازە لە کۆمەلگاکانە بۆچی ئەم بابەتەم هەڵبژارد هەڵبەت هەموو دەرێنەرەکە بابەتێک هەڵەبژێرێ بۆ ئەوی کە فیلمێکی لەسەر بکە یاخود قسەیەکی لەسەر بکە دووریان نزیک کاریگەر بووە بۆ بابەتە لە کۆمەلگاکەیە کە ڕوئەیە و وجودی هەیە من بە گرنگم زانی کە لە دیدێکی ژنانەوە لەسەر ئەم مەوزوعە قسە بکرێت چونکە هەمیشە فیلمەکانی ئێمە کارە هونەرەکانمان بەگشتی پیاوان قسەکردن پیاوان جێڕەرەوەن پیاوان حکایەتخوانن و پیاوان لەسەر کێشە زۆر هەستیارەکان و وردەکانی ژنانیش قساکەن هەڵبەت جیاوازێکی زۆری هەیە لەگەڵەوەی کە ژن خۆی بێت لەسەر خۆی قسە بکە بۆیە ئەم مۆزوعان بە گرنگزانی و قسەم لەسەر کرد. My question towards Zhino was why she chose to do a short film about this topic exactly. Apart from introducing herself, she said that every director chooses a subject that they find important in society to talk about, and in Kurdish society a lot of issues are spoken about by men, even such as like even subjects that are about women and involves details like even to the smallest details about women. Men speak about it. Therefore, she found it important that she speaks about this issue from a woman's perspective. Zorspas Zhino again. My next question for Zhino is going to be about one thing in which I found quite strange in the story is that when Dunya, the main character, seeks help in one of the shelters,
she's advised to keep the child because it's a sin to kill. So this young woman that has been raped, instead of not just raped, but then she's also going through a lot of traumas. She goes for help in one of these shelters, and she's advised first to keep this child, which is going to be a burden for her for the rest of her life, and a reminder of all these tortures that she has gone through. But also this woman tells her to not speak about her pain with other women. So my question is, why is it that in our society, instead of telling these young women to seek solidarity from other women to help them go through this situation, why are they advised to keep it to themselves and not speak about their past at all? جينو جان بابتي ديكا لم موضوعية كوحزم كرباسي كم أويا كدنيا كأروات داوية رمتي أكاتن وكبيسي بيرمتي بوزعي كي زورنا خوشة روشتو اختصاب كردراوة أواتي من ضالكي لبار بداتن كي أروات بوي داوية رمتي بكاتن بدل أوي يرمتي بدن يكميشت بيه لأن نأتو من ضالة بيه لو جناحة أو قتلة تناطواني تنواب كيتن دواي أوش بدل أوي بي بوتريتن تو داوي يارمتي بك لو جناني كوالا دور توان بوي بموز عنا خوشة تيباريتن بيوتريتن ناتو باسي خمو خفت مكا بو كسانة باسي دا ميجوي خود مكا بوتي لمجتمعي إما يا بجن أو تريتن خمو خفت بو خود بيه لوا أو حواري كالات نهنا كان بوجنا كان إيرا باز مكاما بس الجنا كان يترك على شلتر معونتوا البت مهمترين شد لو شلترانه نهني باراسنا لبروي قضية وجنانا كأشتنا أو شلتركانوا زور بنهني هموستي بكاني أشي بريوا لبر سلامتي كسكا لبيا لشوني خواتي كاشتكان بنهني بمينته البت لبيا ما بس يونيكا تو كالدر لمالي خوتا أبويان لشوني ويكشيك توجو بنهني بيلا روا شلتركانم قسينا كان بلام كوملقا هميشا هەوڵیاوە مۆزوعی ئەو ژنانە بەتایبەتی ئەو مۆزوع حساسانە داپۆشتێ لەبەرەوەی هەر لەلایەن خودی تاوانکارەکەەوە هەوڵە درێ ئەم مۆزوعە بکرێتەوە لەلایەکە خۆی مەسەلەن ئەم تاوانەی کردووە لەلایەکشەوە مەسەلەن خەمیەوەیەتی ئابڕووی خۆی لە ناو کۆمەلگای بپارێزە زۆربەی زۆری ئەو کچانە ئەو ژنانەی کە تووشی ئەم حاڵەتە زۆر ترسناکانە بنەوە ئەکوژرێن لەژێر تایتڵی شەرەفوانەیە کوژێن بۆی عیلەکە خۆیانی لێ بپارێزن کە یعنی لە ناو ئەو کەسانی کە قەتلەکەشەکەن تاوانکارەکەی تایە بەڵام ڕێگەیەکە بۆ لە کۆڵکردنەوە یعنی باشترین ڕێگەی سەلامەترین ڕێگەیە بۆ ئەوان کە خۆیان بپارێزن بەڵام ئەوەی ئەو حیواری کە لە ناو فیلمەکەیە ئەوە مەبەستیەوەیە کە هەموو ئەو ژنانی کە ئەچنە ناو شەڵتەرەکانەوە بێن هێنەکانی خۆیان بپارێزن تەنها لەگەڵ خودی شەڵتەرەکە خۆیان قسە بکەن چونکە هەندێک جار بۆی پەیوەندیکی تەلەفۆنیەوە بۆی شتێک و زانیارێک ئەچێتە دەرەوەیان بۆ کەسوکارە نەچێ شەڵتەرەکان تووشی کێشابنیان شوێنی کچەکان بەنێنین لەوێ کەشفە بن یعنی هەندێک جار تەقە کراوە بەسەر شەڵتەرەکانە هەوڵدراوە کچەکان دەربێنرێن لەلایەن کەسوکارانەوە لەبەرەوە ئەوە لە شوێنی خۆیەتی نازانم پرسیاری تر چی بوو لەو پارتەیە هیچ پرسیارێکی تر هەبوو ئەوە بوو کەوا بۆچی ناتوانن هەر ئەوە بووکەوە بۆچی ناتوانن لە ژنانی دەوروبەریان یارمەتی وەربگرن بەڵام جوابەکەت با تەرجمە بکەم and Zhino's answer is that one of the reasons is that when women go to these shelters they are seeking safety. It's important for them that they don't give out information about themselves because any information that gets out of these shelters could lead to these women losing their life. A lot of attacks have been done on the shelters and so far from what she knows is that this is not the views of the shelters for the women to hide everything for the purpose of hiding them, but it's for their privacy. And what really society advises women to do as well is to hide it, to not speak about it, because this is the easier way for them to deal with these issues by not dealing with them at all. My next question is going to be in regards to the process of making this short film and whether the subjects, these sensitive subjects were made or created any challenges for Zhino in the process of this. Zhino, again, پرسیاری
دواترم لەسەر ئەوەیە پرۆسەسی ئەم فیلمە چۆن بوو ولا هیچ زەحمەتێک بۆ تو دروست بوو لەبەری بابەتەکانی کەوا باسێکیتن بابەتی ئاسانی و قبول کراونیە لە کۆمەڵگەی کوردیە؟ لە ڕاستیە من ئەم ئایدیایە ئەم بیرۆکەیە ئەم مەسەلەیە بەلامەوە گرنگ بوو و سناریۆیەکم لەسەر نووسی بوو بەڵام دیڤلۆپم نەکرد بوو بەڵام لە کاتێکی باشە ڕێکخراوی ئینتەرنیوزی بەریتانی پەیوەندیان پێوەکردین کە لەسەر خودی هەمان ئەو قەزیە ئیشێکیان بۆ بکەین بیرۆکەکەی من و داواکەی ئەوان ینی لە کاتێکی باشایەکی گرتەوە لەبەرەوە من یەکسەر ئیستیغلالم کرد بیرۆکەکەم تەواو کرد نووسینەکەم تەواو کرد دەستم کرد بە جێبەجێکردنی بەڵام ئەوەی کە تووشی کێشە بوو بێتمەوە لەسەری وەکو خۆم نا بەڵام لەبەرەوەی من لەگەڵ ڕێکخراوێکە ئیشمەکە ڕێکخراوەکە پابەندە بەوەی کە مڕاعاتی هەندێک لایەنی کۆمەڵایەتی و دینی و ئەمنی بکا لە کوردستانە لەبەری بنکەکەی لە کوردستانە ناچار بووین ناچاریان کردم هەندێک شت بگۆڕم لە ئیشەکە ڕاستەکەی سیناریۆکەی من تۆزێک تونگتر بوو بە زمانێکی تونگتر قسەیە کرد ناچار بم تەنانەت لە مۆنتاژیشە هەندێک دەستکاری ئیشەکە بکەم بەڵام وەکو ئەوەی کە ژنێک بێوێت قسە لەسەر مۆزوعێکی ژنان بکە لە کوردستانە بە تایبەتی لە سلێمانیە من ئەوەی ڕاستی بێ ڕێگریکی ئۆتۆ نابێنم جگە لەو ڕێگریانی کە بەعام لە مۆزوعی فیلم دروستکردن و سینەما هەیە ئەویش کە مۆزوعی مادیە و نەبوونی ئیشکرد ینی پرۆسەی ئیشکردنەکەی بە شێوەیەکی پرۆفشناڵانە و نەبوونی کۆمپانیایە و فەندە و ئەو شتانی کە پێویستی بە کارکردنە لە مەجالی سینەمایە بەدەر لەوە من کێشێکی دیاریکراو نابینم. Okay, so Zhino's answer is that this topic was very important for her and she was approached by a British agency to write about this, to make a short film about this. So this agency provided the safety for them to do so, but also for Zhino, she didn't face any challenges that stopped her from making this film. The challenges are what any other filmmaker faces, which is in terms of finance and production. So from what we know is that Zhino did not face challenges because of this topic. The only thing was that she had to change the language of the script that she has written down. The language that she used was slightly more out there. It's something that she wanted to speak about, use a language that is right for this subject. However, she was advised to soften the tone down. Now, my next question is in regards to media in Kurdistan in general is dominated by men. Even like Zhino herself discussed, issues about women are also discussed by men. So how does it feel for women to work in the film industry? Zhino again, 20 ئێمە خۆمان نەزانین لە کوردستانە مەجالی میدیا لەلایەن پیاوە بەڕێوە خرێتن. زۆر بەکەمی ژن نەبینیتن لە پشتی کامیرەوە زۆر بەکەمی ژن نەبینیتن کە ئەسڵ باسی مەشاکلی ینی ژنیش بکاتن زۆر جا هەر پیاو باسی ئەکاتن. بۆ تو چۆن بوو کەوا بێتە ناو مەجالی فیلمەوە؟ چۆنێکەوە لە مەجالێکە ئیش بکەیتن کەوا زیاتر لەلایەن پیاوە بەڕێوە بردرێتن؟ ڕاستەکەی من پێشتر تەنها بینەرێکی فیلم بووم یعنی متابعی فیلم و سینەمامە کرد و ئارەزوویەکی زۆرم هەبوو بۆی بەڵام پێش 4 ساڵ کە بۆ یەکەمین جا بەشی فیلمسازی لە کۆلێژی هونەر کۆلێژی هونەر زانکۆی سلێمانی کرایەوە بووم بە خوێندکار لەو بەشەیە خۆشبەختانە ئەم ساڵ تەواوم کرد تەخەڕۆجم کرد بۆ من ئەو 4 ساڵە ڕەبتێکی زۆر باش بوو کە بە ماوەی 4 ساڵ کە ماوەیەکی کەمە بەڕاستی بۆ خۆ پێگەیاندن هەنگاوێکی زۆرم بڕی لەم مۆزوعەیە ئەتوانم بڵێم یعنی هۆکاری سەرەکی مۆزوعی خوێندنی سینەمایە لە ئەکادیمی بۆ ئەوەشی کە وەکو ژنێک لە مەجالی سینەمای ئیشکەم ڕاستەکەی پێویستی بە هەوڵی ژنان خۆیانە بێ بەلایەنەوە گرنگ بێ خۆیانە بێ کە سێکتەرەکانی هونەر بەکاربێنن بیدۆزنەوە خۆیان پێ بگەن بۆی
تەنها لەسەر مەوزوعی ژنانی ژنا بەڕای من بەلامەوە گرنگ نییە ژنان کە هونەرێکەکەن یان لە مەجالێکە خۆیان پێگەن تەنها لەسەر مۆزۆی ژنان قسە بکەن یان قسەیان هەبێ بەڕای من ژنان وا پێویستەکە خۆی ئەوە هەر خۆی جیاکاریەکە ژنان بڵێ ئۆکەی من مادەم ژنم لەسەر مۆزۆی ژن قساکەم نا چۆن پیاو لەسەر تۆش و لەسەر دنیاش قساکە ژنیش ئەبێ یعنی پێویستمان بۆیە لە چاوی ژنەوە دنیا ببینین جارێکی دنیا بخوێنیم دەین ئۆکەی ژن چی ئەڵێ ژن لەسەر مەسەلە جاجەکانی دنیا چی ئەڵێ چۆنەی بینە چۆن چارەسەری پێ چۆن خوێندنەوەی بۆکە من ئاوایی بینم ئەو مۆزۆوە. So Zhino's answer was that she was always in love with cinema. She always loved watching films, and 4 years ago she started studying filmmaking. In terms of working as a woman, she believes that it depends on the woman, that she needs to put herself in these areas, in the areas of media and fine arts, and they need to find their own voice in this industry to be able to speak about issues from a woman's perspective, but also to speak about a lot of issues that issues in general, to know it. Just like men speak about every issue, women need to find their own space as well to speak about all of these issues in the Kurdish media. Zhino again, persiari awm haya سأمشغالية كتيبو أجناني كوا بمحالتان يارون بمحالتنا خوشاني وكو اختصاب وكو تحرش وكو أويكا بيويز بيت المنضاليان لبار بدن وبدلو يارمتيان بدريتت أكردرين جرزختي دي كوا. من قد لا تواناو إرادي جن كم ناكمو بتصوري من وابيركمو كجن كأنكي زوزو بهذا وإراديكي بهذه هي لبروا جن أبي بيري بيكا أبيش أتواني شد كاشتي لدسي راستا استا أم كاتيكي مخسي لقلاكين جنانيكي زور هن لا كومالا خزانيكي وايا جنكا هیچ نفسێکی ئازادیت یانە و ئەتوانی بڵێ هیچ ئاسۆیەک بۆ چارەسەری کێشەکانیان نییە بەڵام ئەوە گرنگە کە ژنان هەتا کۆتا چانس هەوڵ بن کێشەکانە حەڵکەن بە تایبەتی بۆ ئەم مۆزوعانە من پێم وایە ژنان بە هیچ شێوەیەک بەداخەوە وەکو ئەو نمونانەی کە هەیە و لە ڕسێرچەکەمە بۆ فیلمەکەم ئەندێ نمونەم بینی کە ژنان لە باوک و برا و مامی خۆیان مناڵی 2 ساڵ و 3 ساڵ و 4 ساڵان هەیە و بەخێوێکن هەرگیزەوە قوبڵ نەکەن هەر چۆنە بێ ڕێگەیەک دۆزنەوە بۆی نەجاتیان بێت لەو بابەتی سپڕیا ینی سب بۆ نمونان لە شەڵتەرەکان هەستاون بە چارەسەکردنی ئەم کەیسانە بەوەی کە ژنەکان بەرنە دەرەوە ینی خەڵکی ئەمەوازانەیە گە ژنێک چوە دەرەوە یان کەسێکی کێشەدار چوە دەرەوە دەرەوە شوێنێکی ترە و شوێنێکی سحریەوە مۆزوعەکان حەلەکە بەڵام ئەم کێشەیە ئەگەر ژنەکە لە کۆمەلگاکەش دوورکەوێتەوە خۆ لە ناو خودی خۆیان هەڵگری ئەو کێشە ترسناکەیە کە هەرگیز لە کۆڵی نابێتەوە لەبەرەوە نابێت بەوە ڕازی بن بڵێن ئۆکەی ئەگەر ئیشمان بۆ بکرێ بچینە دەروێمانە تاوە ڕزگارمانە بێ لەبەرەوە هەرچۆنە بێ ئەبێ ژنان هەوڵ بن لەو مۆزوعە نەجاتیان بێ ئایا پەنا بنە بەر شەڵتەرەکان ئایا ڕازی نابن بەوەی کە ئەو مناڵیان لەدایک بێ یاخود ڕێگەی تر هەیە لە دەرەوە ڕێگەی ترێ ڕاستێکی ڕێگەی مامانێ خەڵکی ترێ لە ژێرەوە ئانی خەڵەکەی و دەستی شەکەوێ اینجا بالمناسبە منەمێ باسی کارکتەری سیناریۆکەم بکەم فیلمەکەم بکەم من زۆر بەمەبەست کارکتەرێکی وام دروست کردووە کە کارکتەرێکە بەرەنگاری شتەکانە بێتەوە عادەتەن کارکتەری ژن لە ئیشەکانی ئێمەیە بە ڤیکتیمایزەکرێەوە فەقیرەکرێتەوە و دایم غەدر لێکراوە و دایم بەشەکەی ئەو بەشی گریانە بەشی سکاڵایە بەشی دەرددڵیە بەڵام من هەستاوم بەمەبەست بۆی وێنەی ژنێکی وا پیشان بم کە ئۆکەی لێرەوە ئەم کێشانە هەیە بەس لە بەرامبەری شاتۆ توانی بەرهەڵسکاری ئەم بابەتە بیتەوە بە دوای چارەسەرا بڕۆی چونکە هەم کارکتەری دنیا ڕازی نابێ بەوەی کە ئەوێت و هەم کارکتەرێکی تریشمان هێناوە کە لە خودی شەڵتەرەکە ئیشەکە و شەڵتەرەکان زۆربەی زۆری لەگەڵەوەیان کە مۆزۆی ئەبۆرشن جێبەجێ نەکرێ
وهیچ یاسایەکی قانونی یارمەتیان ناکامەتی منەکانان بین کەیسەکانیان بن کارکتەرێکی وام دروست کردووە کە ئۆکەی ینی بەنهێنیش بێت پاڵپشتی ئەم کەیسە بکە و نەجاحەتی شێنن ینی بۆ من سەرکەوتنەکە زۆر گرنگ بوو کە پیشانی بم چونکە بەڕاستی ئەوەمان بیر نەچێت زۆرێک لە کچانی کوردستان کێشەی گەوریان تووشێ بێ و چارەسەرێکن بە زیرەکی و ئازایەتی خۆیان پێویستە و دیوە ببینی چونکە چیرۆکی زۆر هەیە کە ژنان و کچان زۆر بە ئازایانە کێشەی خۆیانیان هەڵ کردووە و ڕازی نەبوون بەوەی کە تووشیان بووە بەڕاستی ئەبێ ئەمە پیشان بدرێت چونکە خۆی ئەمە جارێکی تر ئەبێتەوە بە مەسەج تێکەڵی کۆمەلگا بێتەوە جارێکی تر کە گەنجان و لاوانی تر ژنانی تر ئەم چیرۆکانە ئەم نمونانە بینن بە جۆرێک لە جۆرەکان مەسەجێکیان پێگا لەبەرەوە گرنگە ئەو دیوەش پیشان بین. So Zhino's answer to my question, which was about what advice does she have for women who undergo these issues and how can they overcome them? What advice does she have for them? Her answer is that in some households in Kurdistan, women don't have any room to breathe at all. However, what's important is that for them to continue to look for solutions, to not give up and to not allow. So in her research, she found out that, there has been cases in which women have been raped by their own fathers, by their own brothers, and they have had, they've been put into a situation where they needed to have kids. So her advice is to not be afraid if she's seeking shelter, it's important for her to go and look for shelter. If it's abortion, then she needs to kind of make that decision and not be afraid to go ahead with it. Now, another important thing in what she discusses is her character, so issues in Kurdistan and in general is that, they try to victimize the victim even more. And to not show that the strength in these people who carry on, it takes strength to decide to have an abortion. So the character that is created by Zhino, Dunya, is a strong character that carries on, even though the shelter advises her not to have this abortion. There's another woman from this shelter who secretly tries to help her still to continue with the decision that she has made. Now, Dunya, again, thanks for your answer. We have another question from, I don't know who it's from, but we have another question, which is ما بس يعني لتشيروكي في المكان أموجارية بوبينريان دس نشان كردني كشيء كمالغاي كردية ياخد روشالاتي نورس. Now the question in English translates to what is the purpose of this advice of this film? Is it an advice for those who are watching this film, or is it to shed light on an issue that is happening in Kurdistan or the Middle East? Okay. لە ڕاستی سپاس بۆ بەڕێزەکە پرسیارەکەی کردووە مەبەست لە فلم لەگەڵ بینینی هەر فیلمێکا بۆ بینەرەکان جۆرە کاریگەریەک و ڕنگدانەوەیەکی هەیە من ناتوانم ئەوە دیاریکەم کە بینەرە بێت کاردانەوەیەکی هەبێ بەرامبەر فیلمەکە بەڵام ئۆڤرۆڵ مۆزوعەکەی من وەکو باسم کرد بابەتێکی جیهانیە تەنها لە کوردستانە ڕوونایە ئەمە بۆ پارتی ئەوەی کە باسی شەرق ئەوسەتەکە بۆ ئەوەی تری مەبەستی من لە دەرخستن یا خستنەڕووی ئەم بابەتەوەیە کە بە جۆرێک لە جۆرەکان چارەسەرێک بخەمە ڕوو کە وجودیشی هەیە و ڕۆژ ئەیە بەڵام من ویستومە دیوێکی تری ئەم کێشانە پیشان بەم لە فیلمەکانە کە ناڵم نەکراوە بەڵام زیاتر ئەو دیوە پیشان دراوە کە ژن غەدر لێکراوە ژن بێدەسەڵاتە ژن چاوەڕێی پیاوە کێشەکانی حەل بکە یعنی زیاتر تەرکیزم کردوتە سەرەوەی کە کارکتەرەکە خودی خۆی هەستێ بە قەرادان لەسەر چارەنووسی خۆی و دەستکاریکردنی ژیانی خۆی هیوادارم ئەو بەڕێزە وەڵامەکەی دەستکەوت بێ. So Zhino's answer to the audience is that this is not an issue in Kurdistan alone. This is a global issue that happens anywhere. And so this is an issue that happens everywhere, and it's important to look out for solutions and so on. Zhino again kateki zor kam man mawa.
Just so that I don't take this any further, we are very short on time. I just want to know what are your current projects and what are your future projects. What would you like to work on? بۆ کەسانی کەوا لە ئینگلیزی تێنەگەیشتن ئاخر پرسیارم لەسەر ئەوەیە ئێستا لەسەر چ پرۆجێکتێ ئیشەکات و حەزەکاتن لە مستەقبەلا لەسەر چ پرۆجێکتێکە ئیش بکاتن؟ لە ڕاستە من فیلمێکی بچووکی دۆکیومنتریم دروست کرد لەسەر خودی خۆم و هاوڕێیەکانم هاوپۆلەکانم لە زانکۆ لە بەشی فیلمسازی کە بەهۆی کۆرۆناوە پرۆژەی کارنامەی دەرچوونمان لە زانکۆ پەکخرا بۆیە ئەبوو دەرهێنەرەکان ئەوانی کە لە بەشی دەرهێنانن بۆ پرۆژەکانیان فیلمێک ئیخراج بکەن فیلمێک دروستکەن ئەو بۆ پرۆژەکە ماوەستا بەڵام من ویستم لەسەر خودی ئەم بابەتە فیلمێک دروستکەم ڕاستەکەی فیلمەکەش دروست کرا بەڵام بەداخەوە قۆناغی مۆنتاژی تەواو نەبووی جینا ئەویشم بەشداری پێکرد لە فستیڤاڵی بەڕێستانە ئەوە پرۆژەی ئێستەمە کە لە مەرحەلەی مۆنتاژایە و ئێستاش خەریکی نووسینی سیناریۆیەکەم بەڵام هێشتا زۆر سەرەتا بەڕاستی ناتوانم هیچی لەسەر بڵێم. ئەساییە ژینۆ گیان زۆر سوپاس بۆ بەشداری بوونت زۆر پێخۆشحاڵ بووین بە هاتنت و هەر سەرکەوتوبی لەم ئیشە جوانانەت کەوا لەسەر بابەتی مهمن و هیوادارین بەردەوامی لە ئیشەکانت و بۆ فێستیڤاڵی داهاتوو فیلمەکانت بەشدار بن لەگەڵمانەیە. Zhino's last answer is that she's currently working on a project with her friends in university. However, this project, because of the pandemic, has been stopped. She's also working on writing a scenario. However, that project is also still in its very early stages, and she cannot share that information with us yet. I would like to thank Zhino once again for being with us today. This was a very productive discussion. We are very happy to have you here, and we wish you best of success with your future projects, especially since they are going to be about such important topics. I would like to say this is not the end of the day, and we still have another Q&A with Nada Ahmadi, the creator of the London Kurdish Film Festival trailer. So please stay tuned, and we will be with you soon again. بكيف خوشي تماشا بكم